لە دوا گفتوگۆی ئەمڕۆمانە باس لە دروستبوونی ترسەکەین لە مناڵا بە شێوازێکی گشتی. با بزانین هۆکارەکانی دروستبوونی ترس لە لای مناڵ خۆی لە چیا ئەبینێتەوە، ئەو کاریگەریە نەرێنیانەی کە لەسەر کەسایەتی ئەم منداڵە و خودی ئەم منداڵە دروستیەکا لە دواجارا پەیوەندی بە چیەوە هەیە و هەروا بە شێوازێکی گشتی باس لە قۆناغەکانی گەشەی ترسەکەین لە مناڵا بۆی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین و زانیاری وەرگرین. ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز دکتۆر زانا عەزیزمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی دەروونی و گرفتە هزرییەکانن. دکتۆر سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ دکتۆر، زۆر زۆر بەخێر بێی. سوپاس. زۆر سوپاس. دکتۆر با سەرەتا پێناسەیەکمان بۆ ترس بۆ بکە بزانین ترس چییە؟ بۆ دروست ئەبێ ئەم ترسە؟ زۆر باشە زۆر باشە دەستان خۆش بێت تەوەرێکی گرنگە. سوپاس. زۆر جار ئێمە ئەم هەموو کەناڵە جوانەمان هەیە لەسەر هەموو شتێک قسە ئەکەن. بەس باوەڕم پێ بکە ڕۆحی دەستپێکی ژیانی هەر کەسێک لەم چەمکە سادانەوە دەست پێ ئەکا بۆیە من سوپاستان ئەکەم تا ئەتوانن گرنگی بەن بەم جۆرە بابەتانە. ترس یەکێکە لە هەڵچوونەکانی ئینسان تەبعەن لە جسمی ئینسانە لە ڕووی سایکۆلۆژییەوانێ مرۆڤ خاوەنی کۆمەڵێک هەڵچوونە ترس، توڕەبوون، خۆشەویستی، قێز لێبوونەوە، باوەڕ بەخۆبوون، پێکەنین، گریان، هەستی خۆشەویستی ناخۆش، دڵپیسی، زۆری تر. ترس یەکێکە لە هەڵچوونەکان، بەڵام هەڵچوونێکی تایبەتە، هەڵچوونێکی جیاوازە بە بەراورد بە هەڵچوونەکانی کە کە مرۆڤ بە ئەزموونی تەمەن کردنی ئەزموونی ئەم ترساکە و خودی ترس میکانیزمێکە بۆ مانەوەی ئینسان کاتێک مرۆڤ تووشی یان دووچاری هەڕەشەیەک یان مەترسیەک ئەبێ هەڵچوونی ترس خۆی دەرەخا کە خۆی دەرەخا لە دەرەنجامە بۆی مرۆڤ یا ڕووبەڕووی ئەو مەترسیە ببێتەوە یا ڕابکا. مەبەستەکەش بۆی بمێنێتەوانێ. جا ئەگەر ترس لە ڕادەی مەترسییەکە زیاتر بوو، ئەمە پێوترێ ترسێکی نائاسایی کە مرۆڤ دووچاری زۆر کێشەی دەروونی دواترەکا، بەڵام ئەگەر ترسەکە بە قەبارەی مەترسییەکە بوو و ماوەکەی کورت بوو، بەم ترسە ئەوترێ ترسێکی ئاسایی. لە دەرەنجاما توانین بڵێین ترس یەکێکە لە هەڵچوونە ناوازەکانی ئینسان بۆ مانەوەی ئینسانە لە ژیان، بۆ بەردەوامبوونی ئینسانە لە ژیان. ئەگەر قەبارەکەی ئاسایی بوو. پێویستە هەموو مرۆڤێک ترسی هەبێ و ترس ئاساییە، بەڵام ئەگەر قەبارەکەی زیاتر بوو لە مەترسیەکە وەکو وتمان پێوترێ ترسێکی نائاسایی. باشە بینە ترس لای منداڵ کە منداڵ ئەزانین لە سەرەتای تەمەنیەوە لە گەشایە ئەم ترسە بۆ لای منداڵ دروست دەبێ و زۆر کات ئەم ترسەش ئەگەر مایەوە مەترسیەکانی چیە؟ بەڵێ تەبعەن ئەسڵەن دەستپێکی ترس لە تەمەنی مناڵیەوە ڕەگ داکوتێ. ترس وەکو هەر ئەندامێکی تری جەستە بە کۆمەڵێک قۆناغا تێئەپەڕێ. باشە کێ بۆ مرۆڤ ئەترسێ بۆ مناڵ ترسنۆک دەرەچێ لەبەرئەوەی لە قۆناغەکانی گەشەی ترسا ئەم مناڵە ترسی پەروەردە نەکراوە یەکێک لە هەڵەکانی دایە و بابان چیە زانیاریان نیە سەبارەت بە ترس ترس نەخۆشە کەوێ لە ناو کەسەکە بەبێ ئەوەی ئەمان بزان چاکی بکەنەوانێ لەو قۆناغانەی ترسا کە ترس تێپەڕێ بە چۆنڵی ناتەندروستی تێپەڕێ تەمەن ئەگەر ڕوخسەت بێ باسی قۆناغەکانی بکەم بۆی وەڵام بێ بۆ پرسیارەکانی جەنابت. لە تەمەنی سفر بۆ شەش مانگ یان لە یەک بۆ شەش مانگ مناڵ ترسی هەیە بەرامبەر جوڵەیەکی لەناکاو لەگەڵ دەنگی بەرز. بەڵێ. باشە ئەم دوو ترسە ترسێکی زکماکیە یانی هەموو کەس کە لەدایک ئەبێ هەیەتی. یەکێک لە هەڵەکانی دایک چیە لە تەمەنی یەک سفر بۆ شەش مانگ چیەکە لەبەر ئێمە موجتەمەعێکی موسوڵمانین بە مۆبایلێک یان بە سەماعەیەک قورعان ئەخاتە سەری و لە پشت سەری مناڵەکەی و بەجێیەڵێ پێی وایە ئیتر بەو جۆرە مناڵەکە ئەپارێزرێ لە زۆر شت بەڵام بێ ئاگایە لەوەی دەزگای بیستنی ئەم مناڵە هێشتا ساوایە گەورە نەبووە توانای بیستنی ئەو frequency ە بەرزەی نییە چونکە ئەو بە مەزەنەی مێشکی خۆی سەوتیایەتی و کزیەکا بە پێی توانای گوێی خۆی بۆیە لێرەیا مناڵەکە لە باتی قازانج کا زەرەر ئەکا چونکە ئەسڵەن لە زکماکیەوە مناڵ لە تەمەنی 0 بۆ 6 مانگ توانای ترسی هەیە لە دەنگی بەرز. بەڵێ. قۆناغی یەکەم. قۆناغی دووهەم لە حەو مانگی بۆ دوانزە مانگی دەست پێکا. ئەلێرەکە ئەلێرە مناڵەکە گەشەی وابەستبوون بە دایک و باوکەوە لە مناڵەکە دەرەکەوێ و لە دەرەنجاما ترسی هەیە لە دابڕان و ترسی هەیە لە نامۆبوون. بۆیە ئەلێرە دایک زۆر جار ئەکەوێتە چ هەڵەیەکەوانێ ئەڕوا بۆ دەوام مناڵەکەی لە لای دایکی وەجێ هێڵێ. چونکە مناڵ لەو تەمەنایە وابەستبوونی بۆ دروست ئەبێ تێگا دایکی کێیە ئیتر ئیتیمای بۆ دایکی ئەبێ بۆ باوکی ئەبێ بۆیە گەر مناڵەکە بێناز کرا نازی ڕاستەقینە لە تەمەنی شەش بۆ دوانزە مانگی دەست پێ ئەکا بەڵام زۆر دایکەی لەویا وەکو مناڵ سەیری مناڵەکەی ئەکا یان مناڵێکی کەی هەیە گوێ نایەتێ لەگەڵ ئەو زۆر یاریەکا بەڵام ئەم ئیهمال ئەکا. ئا ئەو هەموو شتە سادەیە کە ئێمە ڕۆژانە ئەیکەین ئەبێتە هۆی دروستبوونی ترس و گەشەی ترس. قۆناغی سێهەم لە دوانزە مانگی بۆ 24 مانگی دەست پێکا، لەم قۆناغەیە مناڵ ئیدی. ئەزموونی مەعریفی ترسی بۆ دروست ئەبێت لە یەک ساڵی بە دواوە. لێرەیا مناڵەکە لە سێ شتە ترسێ، ترسی بۆ سێ شت هەیە زۆر بە قووڵی، یەکەم، دابڕان لە دایک و باوک، دووهەم، darkness، تاریکی، سێهەم، animals، ئاژەڵەکان. زۆر گرنگە لە دوای یەک ساڵی دایک و باوک ئاگایان لەو سێ شتە بێت، چونکە ئەو سێ شتە مەنبەعن بۆ دروستبوونی ترس و چەکەرەکردنی ترس و گەشەی ترس. مەسەلەن زۆر جار دایکەکە ئەکەوێتە چ هەڵەیەکەوە، مناڵەکەی خەوێنێت. بەڵێ. گڵۆپەکە ئەکوژێنێتەوە چونکە ژوورەکەی بۆ تاریکەکا. بالضبط بیستوێتی ئەڵێ هەبوونی ڕووناکی بۆ خەو خراپە ژوورەکەی بۆ تاریکەکا بۆی خەوی خۆش بێ کاتێ خەبەری ئەبێتەوە مناڵەکە وەعیە بەرامبەر تاریکی بۆیە ئەر لەویا کاتێ هەموو جارێک ئەم شتە دووبارە ئەبێتەوە مناڵەکە ترس گەشە ئەکا تیایا دایکەکە بەڵام بێ ئاگایە لەمە لە قۆناغی چوارەما لە دوو ساڵی بۆ پێنج ساڵی گەشەی ترس دەست پێکا لەم قۆناغەیا مناڵەکە ترسی هەیە لە کابوس، لە جنۆکە، لە غەیب، لە شتی ترسناک. باشە. لەم قۆناغەیا چ جۆرە گەشەیەک دەست پێکا لە مناڵە؟ مناڵەکە بیرکردنەوەی لۆجیکی بۆ دروست ئەبێت. باشە عەفو بیرکردنەوەی خەیاڵی بۆ دروست ئەبێت، ئەتوانێ خەیاڵ بکا. دکتۆر لە قۆناغی سێیەما من یەک پرسیارم لا دروست بوو بەتایبەتی بۆ منداڵ لە دوای یەک ساڵیەوە بۆ نمونە ئەو سێ بابەتەی کە زۆر بە گرنگیەوە باست کرد ئاژەڵە لە لە تاریکیە کۆمەڵێک بابەتی تر هەیە کە مناڵە گەر بەرکەوتنی بێ ئاژەڵەکان بە تایبەتی ئێستا بینی لە وڵاتە پێشکەوتوەکان مناڵە لەو تەمەنی سەرەتاییەوە ئاشنایەکەن بەرکەوتنی ئەبێ لەگەڵی ئێمە بەرکەوتنیشمان نیە و پێشی ئەترسێنین یانی ئەڵێ سەگەکەو بۆ بانگەکەم یان بۆ نمونە بە ئاژەڵێکی کە ئەیترسێنێ یاخود مناڵ لە وڵاتانی تر هەر سەرەتا لە کۆمەڵێ بابەت هی بۆ نمونە بە زۆر بە مناڵی خەنە ناو ئاوەوە بۆی ترسی لە ئاو نەمێنێ فێری مەلەکردن نەبێت ترسەکانی کەم بێتەوە ئەمانەی لای خۆمان ئەگەر ئێمە لەو قۆناخەیا ڕێگر بین لێی ئەم ترسە گەشە ئەکا بۆ قۆناغەکانی تریش. بەڵێ ئێمە ئەڵێین لە قۆناغی سێیەما لە دوو بۆ پێنج ساڵی قۆناغی گەشەی خەیاڵە مناڵ لەو تەمەنە ئەتوانێ خەیاڵ بکا بەس کێشەکەی چیە ناتوانێ واقیع و خەیاڵ لێک جیا بکاتەوە ڕوونە؟ یەکێک لە شتەکان کە مناڵ ترسی زۆر بەرامبەری هەیە لەبەروی لێی تێناگا زۆر سوتفەی ئەکات لەبەری زۆربەی فلام کارتۆنەکان ئاژەڵن و لێی تێناگا بۆیە ئەلەو تەمەنایە زۆر گرنگە مناڵ بە ئاژەڵ ئاشنا بکرێ نەک پێی بترسێنرێ ئەسڵەن ئێمە عیلاجێکمان هەیە بۆ زۆربەی ئەم کێشە دەروونیانە کە لە مناڵا دروست ئەبێ پێی وترێ animal therapy چارەسەر بە ئاژەڵ ئەمە لە لە لایەکی کە لە قۆناغی چوارەمە لە حەوت ساڵی بۆ دوانزە ساڵی دەست پێکا لەم قۆناغەیە مناڵەکە وتمان جنۆکە، کابوس، غەیب، شتی ترسناک، بەداخەوە پلاتفۆرمە جیاوازەکان ئەمڕۆ زۆر ئاسان ئەکرێتە بەردەستی هەموو مناڵێک، بێ ئاگاین لەوەی کە زۆربەی زۆری ئەو ئەفلام و فلام کەرتۆنانەی مناڵ زۆر متابەعەیەکا شتی ترسناکن. بۆیە ئە لەو تەمەنایە مناڵ بیرکردنەوەی لۆجیکی بۆ دروسەبێ، کە بیرکردنەوەی لۆجیکی بۆ دروسەبێ لەو تەمەنایە مناڵەکە با بڵێین زیاتر لە شتی ترسناک ئەترسێ. قۆناغێکی کەمان هەیە لە با بڵێین دوانزە ساڵی بۆ سەرەوە دەست پێکات پێ وترێ قۆناغی teenager. لەم قۆناغەیە مناڵ لە با بڵێین لە شکست، لە ڕەتکردنەوە، لە بوونگەرایی، چونکە لەو قۆناغەیە قۆناغی teenager مناڵ بە دوای شوناسنامەی خۆیا ئەگەڕێ. مەسەلەن لەو تەمەنایە مناڵ حەزەکا چۆن ئەسپی خۆی تاو بدا، خۆی پیشان دا. زۆربەی جار ئێمە لەبەرئەوەی ئەو مێشکی کامڵ نەبووە، cognitive ی کامڵ نەبووە، ڕەتی ئەکەینەوە. تۆ نایزانی وا مەکە. تۆ چاکە مێنەی ڕژی. نا ئەو بە عەکسەوە لەویا ئەیەوێ خۆی پیشان با. بەڵام کاتێک کەموکورتی ئەبێ لە ئیشەکان ئێمە ڕەتی ئەکەینەوە، لەو ڕەتکردنەوە ترس دروست ئەبێ. بەم قۆناغانەیە ترس گەشە ئەکا. ئەگەر هاتوو دایک و باوک قۆناغەکانی گەشە بە جوانی لە مناڵەکانە تێنەپەڕێنن، مناڵەکە کە گەورە بوو مناڵێکی ترسنۆک دەبێت. باشە دکتۆر کەواتە ئەگەر بێت و مناڵێکی بۆ نمونە شەش مانگ بۆ ساڵ ئەگەر ترسی لە بابەتێک هەبێت دایک و باوک چۆن بتوانێت ئەو ترسە لای ئەو مناڵە بڕەوێنێتەوە بۆی بە قۆناغەکانی گەشەی ترسی ئەم مناڵەیان نەڕوات چ ڕێگە چارەیەک هەیە بۆم بابەتە؟ یەکەم شت ئێمە ئەبێ بزانین لە هەر قۆناغێکا وەکو وتمان یەک مانگی بۆ شەش مانگی، شەش مانگی بۆ دوانزە مانگی، دوانزە مانگی بۆ سێ ساڵی، سێ ساڵی بۆ پێنج ساڵی، پێنج ساڵی بۆ دوانزە ساڵی، دوانزە ساڵی بۆ سەرەوە، ئەم بەش بەشانە هەر یەکێکیان مەجموعەیە ترس بەرۆکی مرۆڤ ئەگرن. کە تۆ مناڵەکە ئەترسێ بزانی لە چی ئەترسێ، لە کوێ ئەترسێ و ترسەکەی چۆنە، یەک. دوو، ئێمە کۆمەڵێک هۆکارمان هەن کە وا ئەکەن مناڵ بترسێ و لە هۆکارەکە ئەبێ بکۆڵینەوانێ. یانی حەزم ئەکرد ئەمە پرسیارێکی جەنابتان بێ بەس با من دەستپێشخەری بکەم. مەجموعەی هۆکار هەن کە وا ئەکەن مناڵ بترسێ، یەکەم جیناتە. ئایا لە دایک و باوک و ویراسەی مناڵەیە خەڵکی ترسنۆک هەیە؟ یەک. دووهەم تێکچوونی کیمیایی مێشکە. مەسەلەن. ناباڵانسی لە هۆرمۆنی سیرۆتۆنین و دۆپامینە ئەبێتە هۆی دروستبوونی ترس بەبێ ویستی کەسەکە یان ئێمە هۆرمۆنێکمان هەیە پێوترێ کۆرتیزۆڵ ئەگەر ئەم کۆرت ئەم هۆرمۆنە هۆرتۆن هۆرمۆنی سترێسە ئەگەر لە ڕادەی خۆی لە کەسەکە active بوو دیسانەوە بەبێ هۆ بەبێ ئەوەی کە ترسەکە واقعی بێ ئەم کەسە ترسی زۆرە باش. یان ترامایە کۆمەڵە شۆکە هەموومان بە شۆکا تێپەڕین زەبرمان بەرەکەوێ لەگەڵ ئازیزێکمانا جیا بین و سەیارە لێمانەیە زەرەرەکەین لەبەردەممانا تەقە ئەکرێ دایک و باوکمان لەبەردەمیانا شەڕەکەن لەبەردەمی ئێمە بەڵێ. هەموو ئەمانە ئەبێ بە تراما تراما هۆکارە بۆ ترس یان دایک و باوک زۆر جار دایکەکە بێ ئاگایە لەوەی ئەم مناڵەم ترسە وەرەگرێ لە فێربوونەوە زۆر جار ترس ئەزموونەکرێ ئەڵێ من سوڕسوڕە ببینم قالۆنچەی سەر ببینم گیانم دەرەچێت مناڵەکەت وەستاوە مناڵەکەت فێرە گوێی لێ بێت وا. ڕاستە. بەڵێ وەلحاڵ لە هۆکارەکان بکۆڵینەوە بزانین کین لە کوێ ئەم مناڵەم ترسەی وەرگرتووە دوای ئەوەی لە هۆکارەکان کۆڵاینەوانێ ئەو کاتە ئەتوانین یارمەتی مناڵەکە بین بەم قۆناغانە یەکەم شت ترسەکە ئیعتراف پێ بکەین لەباتی بڵێین عەیب ناکەی تۆ گەورەی بۆ ترسی. بەس دکتۆر شتێکی تریش گرنگە کە باسی لێوە بکەین من چۆن بزانم مناڵەکەم ترساوە لە بابەتێک چۆن بە یانی چ کاریگەریەک چ نیشانەیەک هەیە لە هەڵسوکەوتی ئەم مناڵە دەریخات کە بەڵێ ئەم مناڵە ترسی هەیە لە بابەتێک؟ مناڵ ترس تەبعەن جیاوازی بکەین لەنێوان ترسی ئاسایی و ترسی نا ئاساییە مەسەن مناڵێکی ساوا پێ بە نمونە وەرگرین مەسەن هەورە بروسکە ڕوئەیە ئەگری بەڵێ چونکە ئەترسێ کاتێ دایکی باوەشی ئەکا دوای تۆزێ ژیر ئەبێتەوە ئەم ترسە ترسێکی ئاساییە بەڵام ئەگەر هەورە بروسکەکە ڕوویا دایکەکە باوەشی کرد ئەم گریانە هەر بەردەوام بوو دوای نیو سەعاتی کەش هەر بەردەوام بوو بەڵێ. دواتریش هەر بەردەوام بوو شەویش ڕاچڵەکی ئەو ترسە ترسێکی نائاساییە یانی حەتا بە ژیرکردنەوەکەش و بە ئامێزگرتنەکەش ترسەکە ناڕەوێتەوانێ یەک دوو ئەگەر ترسەکە شەش مانگی خایاند یانی ئەم ترسە لەم مناڵایە بەدی ئەکرێ هەمیشە لە فڵان شت بە بەردەوامی ئەترسێ مەسەلەن لە دەرزی. هەمیشە دەرزیە بینێ ڕۆحی ئەچێ سەیرکەی هەموو جارێ هەر وایە هەر وایە هەر وایە دوای شەش مانگ ئەم ترسە مایەوە ئەم ترسە بۆیە ئەوە ترسێکی نائاساییە و نەخۆش کەوتووە ترسی ئەو مناڵە باشە یان ئەگەر کۆمەڵێک کە لێکەوتەی جەستەیی لەسەر مناڵەکە بەجێهێشت ئازاری گەدەی بۆ دروستەبێ جاری وایە ئەڕشێتەوانێ بە بێ هۆ یان بۆ نمونە لێدانی دڵی خێرا ئەبێت یان بۆ نمونە خەوی مناڵەکە تێگەچێ شەوانە ناخەوێ یا بۆ نمونە ناچێ بۆ حەزانە ناچێ بۆ مەکتەب بە تەنیا ئێمە بەهۆی ترسەوە شڵەژانێکمان هەیە تووشی مناڵە بێ پێوترێ Anxiety Attachment Disorder. باش. کە هۆکارەکەی ترسە، مناڵ ترسی هەیە لە دابڕان، کە ئەچێ بۆ مەکتەب ئیلا بێ دایکی لە پاڵیا بێ گینا بە تەنیا قبوڵی نیە. کە وای کرم ترسە کاریگەری لەسەر کاروباری ڕۆژانەی دروست کرد، نەچوو بۆ مەکتەب، نەچوو بۆ قوتابخانە، دوور نەکەوتەوە لە دایک و باوکی، گریانی بێ هۆی هەبوو، شەوانە نەخەوت، شەش مانگی خایاند، بۆ ئەزانین ئەم. خۆی زۆر کات ئەڵێ ڕاهێنانیشە دکتۆر یانی بۆ نمونە ترسەکان ئەم مناڵەکە ناچێ بۆ مەکتەب دوای ماوەیەک ڕایەت بەرکەوتنیە بێ هۆگرە بێ ئاوێتە بێ لەگەڵ مناڵانی کە ئەمەش سروشتیە بەڵام ئەگەر ئەمە درێژی خایاند بۆ نمونە لە مامۆساکە ئەترسێ لە هەر کەسێک گەورە بێ ئەترسێ ئایا ئەمە هۆکارەکەی پێشتر نیە کە خۆمان مناڵەکەمان ئاشنا نەکردوە؟ لێرە حەزەکەم بینەر سەرنج بۆ یەک point ڕاکێشم من کە توشی التهاباتی سنگ ئەبم ئەکرێ التهابەکەم دابەزێ وا دەربکەوێ کە من چابوومەتەوە بەس لە ڕاستیا خودی التهابەکە هێشتا هەر بوونی ماوە. بوونە لێرە ئێمە هەڵنەخەڵەتین وابزانین چاک بووینەتەوە مناڵ کا نێرمە مەکتەب یەکەم جار join نابێ مەسەی نێریتە سەنتەرێ ڕەوزێک حەزانێک join نابێ ئەترسێ گیانەیا و ناگری بەس کە دایکی لەگەڵ یەچێتە ژوورەوە باشە بێ بە تەبیعەتی حاڵ شتێک هەیە لە زانستی دەروونناسیا پێوترێ resilience adaptation هەموو کەسێک وایە دوای ماوەیەک لە هەر بیئەیەکا بووی ڕای لەگەڵ ئەو بیئەیە ئەمە شتێکی سروشتیە بەڵام نابێتە چارەسەر بۆ ترسەکە یانی خودی ترسەکە لە ناوەوانی هەر ماوە بەڵام لەبری مرۆڤەکە ڕایەت ئێمە پێمان وایە ترسەکەی نەماوە بۆیە ترس کە نەخۆش کەو وەک نەخۆشی سەیری بکەین و چارەسەری بکەین نەوەکو مناڵەکە ڕاها و پێمان وایە ئیتر مناڵەکە ترسی نەماوە بۆیە ترس کە نەخۆش کەو پێویستی بە چارەسەرە نەک پێویستی بە ڕاهێنان. باشە دکتۆر ئینجا هەر لەسەر ئەم بابەتی ترسەی کە بەڕێزت باسی لێوە کە ڕەنگە ئێستا ئێمەی دایک و باوک زۆر بابەتی مناڵەکانمان هەیە بیرمان کەوێتەوە یەکێک لەو شتانەی ئێستا دکتۆر مناڵ ئێستا زۆر زوو زوو نەخۆشەکەون ئیتر بار هۆکارێک بێت ئێستا مناڵ وای لێهاتوو دکتۆر ئیتر هەر کە بۆ نمونە شروب و سرنجەکە ئەبینێ کە تۆ ئەبێ بەم سرنجە ئەم شروبە بکەی بە قوڕگیا ئیتر ئەگری ئەم ژوور و ئەو ژووری دنیا و پێکاتە دەمەکاتەوە بۆ ئەوەی کە ئەو شروبە بکەی بە قوڕگیا ئایا ئەمەش ترسێکی ئاساییە یاخود نائاساییە ئەگەر ئەم بابەتە هەر بەردەوام بێ لەگەڵ ئەو مناڵەیا؟ لە ڕاستیا بەڵێ ئەگەر مناڵ لە شتێکی واقع کە باش بوو بۆ مناڵەکە ترسا و ترسەکەش دوور و درێژ بوو درێژخایەن بوو. ئەوە بەڵێ بێ بە ترس. ئێمە یەکێک لە جۆرەکانی گرفتی دەروونیمان هەیە کە تووشی تاکە بێ پەشێوییەکە پێوترێ فۆبیا، specific phobia، ترس لە شتێکی دیاری کراو. جا ترس لە بەرزییە، ترس لە دەرزییە، ترس لە animals ە، حەیوانە، ئاژەڵە، ترس لە تاریکییە. ئەم کەسە یا مناڵ هەیە لە حەمام ئەترسێ دکتۆر. بزەبت ئەم ترس ئەم حاڵەتە بەهۆی ترسەوە تووشی بووە تووشی فۆبیای کردووە یانی یەکەم جار ترسی هاتۆتە ناو دوایی بووە بە فۆبیا یانی ترسەکە گەورەتر بووە بووە بە حاڵەت تیایە بۆیە پێویستە کە ئەم ترسە بڕەوێتەوە و چارەسەر بکرێ و چارەسەریشی هەیە ئەگەر یەک یانی یەک circle هەیە لە ڕووی brain ەوە لە ڕووی function ی مێشکەوە لە ڕووی کارکردنەوە بینەر ئاشناکەین پێی زۆر گرنگە. ئەگەر بە کورتی بێ سوپاست دەکەین چونکە کاتمان کەمە. ترس کاتێک کە دووچاری مرۆڤ ئەبێ لە ڕێی یەکێک لەو هەستەوەرەکانەوە داخڵی ئێمە ئەبێ. یەکەم وێستگە لەناو مێشکی ئێمەیە کە ترس ئاشنا ئەبێ پێی دەزگایەکە پێی وترێ amygdala بەشێکی مێشکە پێی وترێ amygdala. Amygdala تەبعەن مەنبەعی ترسە یانی شوێنێکە تایبەت بۆ ترس دروست کراوە لەگەڵ چەند ئیشێکی کە کەی کە. Amygdala amygdala signal ەکە بۆ بەشێکی تری مێشک کە نێرە پێی وترێ hypothalamus hypothalamus بڕیارە دوو ڕژێن دەربدرێت سەبارەت بە ترسەکە کە ئەدرینالین و کۆرتیزۆڵە. دوای ئەوەی تا hypothalamus ئەم دوو ڕژێنە دەرەیە زانیاریەکە ئەنێرن بۆ hippocampus ئەمە زۆر موهیمە ئەینێرن بۆ hippocampus hippocampus چیە کۆگایەکی زۆر گەورەیە سەرجەم بیرەوەری و یادەوەرەکانی ئینسانی تیایە لەویا پشکنین ئەکرێ ئایا بۆ نمونە تۆ مارێک ئەبینی لێی ئەترسی لە hippocampus ەدا پشکنین ئەکرێ ئایا پێشتر هیچ ئەزموونێکی بینینی مارت هەیە مار گەستووتی پێوەی یاوی ئەلەویایە قەبارەی ترس دیاری ئەکرێ ئەینێرێ بۆ prefrontal cortex کە کۆتا شوێنە لە پێشەوەی مێشکە کە نرخ بۆ دانان و قەراردان هەیە بڕیارە درێ کەم ترسە واقعیە یان خەیاڵە ئەگەر دیقەت بەی ترس ئەنێردرێ بۆ کۆگایەک کە پێوترێ hippocampus، کەواتە سەرجەم ئەو ئەزموونانەی کە ئێمە پێوترێ ترس و ئەزموونیەکەین لە hippocampus ا هەڵەگیرێ بۆیە پێویستی بە چارەسەرە. دەستەکانت خۆش بێت دکتۆر. سوپاس بۆ زانیاریەکانت بەدڵنیایەوە بابەتی تر زۆر مابوو لەسەر ترس کە قسەی لەسەر کەین بەڵام ئیتر کاتی پرۆگرامەکە بەرەو تەواو بوون ئەچێت دووبارە سوپاس بۆ تۆ. سوپاس بۆ تۆ دەست خۆش بێت. خۆشەویستان.